بەنامی خوای گۆرە و مێهرەبانی بینەرە ئازیز و وەشەویسەکە پرۆگرامی و تازە و هەوار و هۆرامانیانە مێمێ خزمەتە چی بەرنامەنە گەرەکمانە باس جە یۆ جە کلتورە جوانەکە ناوچە و هۆرامانی کەرمێ ئایچ دار بڕیە یاخود هێزم ئاردەیۆن کەشۆ. بە دڵنیاییەوە گەر بێ و تەجروبیوی عال پشتی هەرمانێوە نەبۆ و هەروا کەسا شارەزێکی هەرمانێ نەکەرا ڕەنگە ژینگۆ هۆرامانی پا جوانیەیە کە هەن نەمەن و وەشبەختانە هۆرامانە نە ئا کەسی کەملا دارێ ماراوە و هەروا هێزمێ بڕاوە سەرقەل و بنپەل و وشکەڵ و درەختەکا کەرا تەجروبیوی عال شا هەن و گەرەکمانە تەجروبەو ئایشاش پێشمە فاڕمێوە و هەروەها ئا کەسا کە ملا کەش و کۆرە دارێ مارا بتاوا تەجروبەو ئایشا سووچنە ورگێرا تا هۆرامانەکەمان ڕەنگینتەر بوو کوردستانەکە بە جوانی مەنوە وەروا ئا دیمەنا وەروا ئا زانیاریا ئا ڕێنمایا پێشمێچ باس کەرمی کە چ گرنگە کات و دار بڕێنە پێویست کەرۆ ئێمە چێش کەرمی چی بەرنامە و هەوار و هەورامانینە تەرکیز سەر وانەیە کەرمی کە کلتور و داربڕیی و هەروەها دار ئاردەیۆ هێزم ئاردەیۆ با ژینگە پارێزانە بۆ وەروا سوودش پێ درەختەکا بۆ نەک زەرەرشا بۆنە. بەڵێ بینەرانی ئازیز بە شوێن ئەو وردەکاریانەوە گەڕێین کە پیاوانی بە ئەزموون وەروا لە ناوچەی هەورامان و کوردستان بە تایبەتی و لە ناوچەی هەورامانیش بە تایبەتی تر لە کاتی هێنانەوەی دار وەروا بن سەر قەل و بن پەل کردنی دارەکانا بە تایبەت لە وەرزی زستان کە بۆ بەکارهێنان و وەروەها خۆ گەرم کردنەوە و سووتاندن سوودیان لێ وەرگیرێ ئەو ڕێکارە ژینگە دۆستیانە کامانەن دەبێ بگیرێنە بەر بۆ ئەوەی ئەو دارانە کە لێ ئەکرێنەوە یاخود کام بەشی دارەکە لێ بکرێتەوە ئەو بەشی کە وشک بۆ یاخود ئەو بەشی کەوا ڕەنگە سوودیشی هەبێ بۆ ئەوەی لە دارەکە لێ بکرێتەوە بە ئامانجی ئەوەی بتوانین کۆمەڵێک لەو ڕێکار و ڕێنمایانەکەوە لەلایەن کەسان و داربڕانی بە ئەزموونەوە هەیە بۆیە ئازیز سپاسی بکەین تاوەکو نیشتیمانەکەمان بە جوانی و هەروەها بە ژینگەدۆستی و دارستانێکی چڕ بمێنێتەوە. ئازیزان لە هەواری هەورامانەوە ئەمجارە ئەمانەوێ باس لە داربڕین بکەین یاخود ئەو جۆرە لە دارانەی کە بەکارهێنرێن بۆ خۆگەرمکردنەوە و هەروەها بۆ سووتان. بە هۆرامی پا دارا ماچمێ هێزمێ هێزمێ جیا کردەیۆشا و هەروەها بڕیشا پێویستش بە کۆمەڵێ تەجروبەی هەن ئارۆ چەنی کەسایەتیوی ئازیز و وەشەویست ناوچۆ هۆرامانی مامۆستا فایق هۆرامی گفتوگۆ قسەو باس کەرمێ سەر و بڕیەی هێزما و هەروەها ئا تەکنیکی پێویستێنی کە هەم ژینگەکە پاریزیۆ و هەروەها هێزمێ عالیشما دەزمیا مامۆستا گیان سڵامەوە نەبوونە و سپاس پەی دەرفەتێ و دەست خۆش بێ یاخوا وەشحاڵین مارو نایچنیما. یاخوا خێر بێ علیک السلام خێرامای هەوار و هەورامانی وەشەویستی کرد. یاخوا بژی مامۆستا فایەق گیان. مامۆستا فایەق هۆرامانەنە هەر کەس نەمۆ تەوەرداسێ یا تەوەرزینی و وتر گنۆ ڕابلۆ پێ هێزم ئاردێ یان نا مشۆ تەجرۆبێ وش بۆ یان ساچی هەرمانی هەرمانەوە گر کەسی نییە. نا کاک شوانە گیان هەروامان تەبعەن ژینگۆ ئێمە ئی مەنتیق سنوور ئێمە زیاتر درەختێش فرێنێ یەکەمین درەخت کە وجودشن و زیاتر بەکار ئامان ئینە نەرەن گرد مازانێ نەرە کە بەلەش مەشمێ داربەڕوو بە سۆرانی نەرە یۆن چانیشا کە زیاتر زمسایانە خەڵکی بەکار ئاردن پەی گەرم کردەیەوە پەی سۆتەی ئینجا گر کەس نەتاوانش بلۆ تەوەرێ یا تەوەرداسێ وەرگرۆ بلۆ دارێ بارۆ خەڵکیەوە تەجروبەدار بیەن ئی نەرە مەبۆ تۆ بلی یەکسەر بڕیش ئەگەر پیر بیە بۆ جیان ئەگەر وشک بیە بۆ ئینە جیان بەڵام تۆ ئشم وەڵی گرچی وینە ورش پاچی زیاتر سوود شا جەور پاتەی نەرەکا ورگێرتەن ئیتر ئیسە وەنی مەبۆ بڕیۆ هەر مەبۆ بڕیۆ چونکای وەنی تایبەتەنە وەنی جیاوازەنە بەرهەمێەوە جوان بۆ بە ئینسانەکە. دیری جیاوە پەنا مامۆستا. دیری جیاوە پەنە بەڵە بەڵام نەرە زیاتر کە خەڵکو ئێمە ئاردەن شا هەم درەختێ تەرشمە هەنێ کویستانەکاوە پێسەکە کەوی و شروی و بلچی و ئینە شامە هەنێ بەڵام زیاتر نەرەن نەرەی شۆم بە شارەزایی بڕیش بەڕاستی مەبوو ئەسڵەن بن بڕشکەری ئەگەر بڕیش شۆم. کەسەکاو ئێمە گە بڕیە بەشا ڕەنگا بەلیوەتەر شانیا بۆ جیانی کەوێتەر سەوز بوو. ئا ئی خاڵە گرنگە یانێ مامۆستا ئینە کلتورە هەورامانە. بە تەئکید بەڵێ. هەم ئسلوب و بڕێ نەرەکەی تایبەتە هەڵۆت مای ملمێ ویسە وەزورە بزان و کچێ ما هەر با تەمیلە قا پاڵی چنە نەرێ تەر منیو ئەگەر پاڵی چنە نەبۆ چەولاتەوە نەرێ تەرش نیان پەینەی ئەگەر ئی نەرەشە بڕیەن پیر بیەن پیرەک شماشمی پیر بیەن یا بە عەمەل وانێ نامانتر ژینگە هین کەرو بسەواچی سوودش پێی ژینگەی مە نەبوو بڕیەنشە بەڵام چەنی بڕیەی یۆتەرشانیان نەرەیش خۆ بەهینە بەلوەکەشانیانۆ بەلوەکەی تر دیسان یاگی ئەویش گرتنەوە سۆز بیەن و. مامۆستا باس وانەی کریو فرە جار ئەگەر کەسێ وی بە تەجروبە بلۆ نەمام نەرەکەی یا تفەکێ هەر کامی بڕۆ ور پاچۆ ویش بڕیەی چەنی ور پاتەی فەرق ژەن بە تەئکید بەڵێ. دمایی وەهاری دماتەرەنە بتاشی خاستر سەوز بۆوە گەنج بۆوە گەنج ئینە چەنی ناوی. نەرە ئیسە ئی نەرە ئیسە ئینە چێ پشتی ماوە نەرێنی گن نەرێنی ئیسانە بنەکێش پەلێ وردێ هەنی یا پەلوپۆش دان وەنە ئەشم ئەی پەلوپێ ورپاچی پەینەی زیاتر گەنج بۆوە چونکە ئەگە ورڵ پات گەنج بۆ پیر مەبوو پا زوویە ئینجا بنەکێش ئەگەر ورڵ پات جەنگەڵ دروست مەبوو پوش و چی و دروست مەبوو هامێنە پوش هەن ئەگەر کەشەکەیش خوا نەخواستە گڕگێرۆ بنەکیڵ تور پاتە بۆ پاکڵ کردە بۆ ڕەنگە ئاویرەکە دەرەقەت و ئادەی نە نەرە گەورەکەی سۆچن و زیاتر تۆ نەرەکەی پارێزنی چاگەی چۆ. واتە ورپاتەی نەرەکەی پارێزنەوە جانەیە ئەگە کتوپڕ ئاویر گنەوە سۆچۆ بنەی چۆ پوش و پاوانە دروست مەبۆ گەن نۆش و خراپ نۆش و کەڕوبارۆ. پێ ئانن بەڵێ وێش شم ئەپاسە ئەگەر هەر کەسێ بلوا بۆ پێی ئیسە یۆ پسە من مۆ پەی پەی دارە مەتعەمە من چووارە مەسەلە هەرگیز دڵم بەرو نەرێوە بڕوو بەڵام حاوەلە کەرو بنەکێ شاپاکە کەرووە ور شاپاچوو قەنجێ باوە زیاتر ویش ئیسفادە کەی. ئیسفا وم ئیسفادە کەرو هەم ژینەکەیش پارێزنوو بەڕاسی. جوانە. بەڵێ. کەواتە ورپاتەی ماهەن. سەرقەلیچ ماهەن. سەرقەلیچ ماهەن. وشکەڵیچ ماهەن. وشکەڵیچ ماهەن. بڕێج ئارە نەگەر واچمێ هەر وشک بیە بۆ تەمام. هەر وشک بیە بۆ بەڵێ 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 ئان ئیتر. سەرقە وشکەڵ و سەرقەلەکە چەنینە ئانە بەس من پەلەکە ما زانا واچمێ ورپاتەکەیش. وشکەکەی تر ئەگەر وشک بیە بۆ بە تەمامی سوودش نەبە نەبوو تۆ وەختی ئەگە وشکی بیە بۆ هیچ سوودێش نیە. هەم پەی ژینگەی هەم پەی ئینەکەی مەنتەقەکەی ئیتر بڕا. بەڵام ئەی زیان نەژەن پۆ دارەکەیەوە بوو بڕیش خاستەرە یانی. بڕیش خاستەرە. بڕیش خاستەرە پێیانەی ئیلا ئۆلاش زیاتر یانی زیاتر بە قەوەت بۆ زیاتر ئینەکی ئیلا ئۆلایش زیاتر ئانە پێیانەینە ئینجا ئەگەر وشکەکەی چابڕی حەتمەن نمازە ئاوشکە کە لوان تر بێ سوود بوو هینێ تەرێ منیا بەلیوە تەرێ منیا پێینێ سۆزێ سۆزێ باوە. ئیتر دەمی دار بڕیەیەوە کە مەیدێ و وەرز و تەقیمە چێ و هەلچی جهنێ و هەلچی چەنێ هەلچی وێزدێ خۆ چەنی شاگجار. وش وەخت وش دار بڕیەی لای ئێمە پایزنە دارێ شاردنی لوێنێ پێی دووری چاردنێ شا بەڕاستی بە کۆڵ کابرا لوان دارێ شاردنی بە ئانەش نەکردن کە تەمام ئیتر مەنتیقەکەی هین کەر و بێدار کەر و ئانە کە وشک بین زیاتر ئاردەنش ئانە پێویستیش کردن بە ورپاتەی ورش پاتان ئانەش ئاردن بە کۆڵی جاردنش هەیە بە وڵا خاردنشا عیب نەبوو نێنشا بنمەڕ پێی زمسانی بەڵام چی کاتانە زیاتر خەڵکی وان ورش پاتێنی چی کاتانە ئیسە نمونەی تا نیشانم بۆ چەنی ورپاچیە نەری ئەپا جۆرەن بەدەم و دەی فرە خاسە دەی بابلمێ بابلمێ پێ لا نەرەک. مامۆستا باس و هینت کرد خزمەتکردەی داری فرە جار ماچۆ ڕێککەوتە نانێم لا دارێ مارا ڕەنگە دارە جور پاچا سوود چانیشاج نەوی ناکەر لەقێ گولانن بەڵام هەوانەی خزمەت و دارەکەی کەرەوە پێ ساڵی داهاتووی استفادە شەنەکەرەوە مەسەلەن بن پەلش کەرەوە ئی کلتورە جوانە هەورامانە نەهەن ئی ژینگە جوانە و مەنتیقە هەورامانی ڕاسا کەش و هەواکە لەبارە هەنوانێ کەش و هەواکە لەبارە یا هەر بەڕاستی هەورامێکی ژینگە دۆسێنێ دار دۆسێنێ خزمەت و دار و درەختی و مەنتیقەکە وێشاکەرە. بەڵا لە هەورامان هەر با بیکەم بە سۆرانی لەبەرەی بۆ عام هەموو کەس تێبگا ئیسە بۆ نمونە من هاتووم بۆ دار ئەبێ ئەگەر بمەوێت ژینگە بپارێزم کە ئەمە زۆر کەس هەستی پێ نەکردووە یا بمەوێت دارەکە وەک خۆی بمێنێتەوە ئەمجا گەنجتری کەمەوە ئەبێ دەستکەم بە هەڵپاچینی بۆ نمونە ئەمە نابێ بێڵی هین بێ ئەو لەقە ئەبێ ئاوا وشکڵەکانیشی لابەی ئەمە دارەکە قنج و قیتە بێتەوە گەنجە بێتەوە ئەم لەقە شۆڕ بۆ تۆ ئەگەر خوا نەخواسە. ئەم هاوینان ئاگر بکەوێتەوە ئەم ناوا بێ بە پوش و پەڵاش بەڕاستی. لەبەرئەوەی نزم ئەمە زۆر نزمە لەبەر ئەوەی ئاگر نەگرێ هەمووی ئاگر نەگرێ ئەبێ مەسەلە ئەم لەقە ببڕیتۆ ئیستا خۆ من نایشی بڕمەوە ئەبێ ئەمە ببڕیتۆ بەڕاستی. بەس ئەمە هەر وشکیش نەبووە مامۆستا هەست ئەکەم لێرە وشک بووبێ. وشک بووە بەڵام مەبەست لە پاراستنی ژینگەکەیە زیاتر. ئەمە ئەوەتا ئەوەسا وشک بووە ئەمە. بەڵێ ئەمە وشکیش بووە. واتە ئەمە ئەمە ئەگەر بیبڕی بۆی درەختەکە بە باشی بمێنێتەوە. بۆ ئەوەی درەختەکە بە جوانی بمێنێتەوە بە گەنجی هەم سبەینێش ئاگر بکەوێتەوە خوانەخواسە هیچ زیان ئەگر بە دارەکەی تر نەگەیەنێ. باشە مامۆستا فایق توانین بڵێین هۆکاری ئەو ئەو ژینگە جوانەی لە هەورامان هەیە ئەم جۆرەیە لە دڵسۆزی داربڕە هەورامیەکانە بۆ ئەوەی کە ئەچنە شاخەوە هەموو دارێک نابڕن لەگەڵ بڕینی هەموو دارێکیشان نەمام لەقێکی تر لە پاڵیا ئەنێژن یا ئەچێنن بڵین. کاتی خۆی کە خەڵک ئەچوو داری بۆ من ئەبڕی یا بۆ کەسێکی تری ئەبڕی یا بۆ هەر کەسی بڕیوە هەموو کەس نەیزانیوە دار چۆن ببڕێ بۆ نمونە ئێمە دوو کەسایەتیمانە و کەسایەتیش بوون یەکیان خاڵۆمە حاجی باقیتش لە ژیان ماوە یەکیان خاڵۆسای عوسمان ئەمانە دوو کەس بوون یعنی نمونەی ئەوانە بوون کە ژینگەیان چۆن ئەپاراست چۆن یان دار ببڕن یعنی بۆ نمونە ئەڵێم من لەوانەوە هەندێ شت فێر بووم. ئیسا ئەم دارە ئەمە دایکەکەی ماوە خۆی وشکەوە تا لەناوە وشکەڵیش بووە لە ناوە کرم تێی داوە. هیچ زیانێ بە دارەکەی تر ناگەیەنێ. ئەمە کرێ سوودیشی لێ وەرگی دوایی پارچە پارچەیەکەی. ئەوە ئەتر سوودیشی لێ وەرەگیرێ بەڵە. ڕاستە ئەمە وشک بووە. ئیتر ئاوا دارەکان ئەبێ پاکیان کەی تۆ لە وشکەڵ و لە ئەوە وشکە کە ئەو وشکانە لێ کردەوە زیاتر زیاتر دارەکە گەنجە بێت و ئەم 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 شەر وشک بوو ئەمانە شەر ئەبێ ئەمە لابچێ وایە ئەمان ئیستا ئەم ئەمە وشک بووە ئەبێ هەر نەیەڵی زۆر باشە مامۆستا فایق بەڵێ با منیش بێمە لاتەوە. ئەمە وشک بووە کاکە شوان ئەوە سوودی نەماوە. ئەمەم دارە گەنجەکاتەوە واکە دارەکە ساڵی داهات و بەهاری داهات و باشتر و گەنجتر دەرکەویانی سوودی هەیە بۆ ئەوەیە کە بەهار گەڵای جوانتر دەرەدا گەنجترە بێتەوە ئاوا وشکەکان لە ئابەی وشکەڵیەکەی. ئەمە گەر خوانەخواسە ئاگریش بگرێ وشک نییە ئیتر ناسووتێ بەڵام ئەگەر ئاگر بگرێ ئیتر ئەمەی دارەکە بۆ نمونە ئەمە ئەم دارە وشکە بێرەوە بوو ئەگەر ئاگر بگرێ زووتر دارەکە زیانی بەرەکە چکام خۆی وشکە و بەڵێ بەڵام ئەگەر وشکەڵت کرد زیانی زیانی بەر ناکەوێت دارەکە ئەستورە بەو لەحز ئەو ئاگرە تێپەڕێ زیانی بەر ناکەوێت. ئەبێ پەنج و قیتیان بکەیتەوە کاکە ئا ئاوا باوکی ئیتر خۆ نابێ بچیتەوە جارە لە بنا ببڕی ئاوا. زارۆ ڕاکەوتێ وەی کۆنێ و هەواورانی دەیدما و باڵا و توگیال ئای وەشینێنە و یاورانی ئەمە شەورامان باوکی من. بەڕاستی بینەران یانی لە شوێنێکی زۆر خۆشن دەمێ هەم بە هەردوو شێوە هەم بینەرەکانمان بە شێوەیەکی زۆر باش تێبکەن ئەم جۆرە لە تەکنیک و لە کللتوری داربڕین بەڕاستی هەم دارەکە بە باشی ئەیەڵێتەوە و هەمی ژینگەکە جوانەکەوە هیوادارین ئەمە پەیامێک بێ بۆ هەموو ئەو کەسانەی لە کوردستان بە گشتی و بە تایبەتیش لە ناوچەی هەورامان کە دار ئەبڕن هەر بەردەوامن لەسەر ئەو کولتوورە کە زیان بە دارەکان نەگەیەنن. مامۆستا فایق یانی بەڕاستی چی جەوە وەشەنە دەنگ و قوڵتە وەشامێ مریچڵە کەشی و یانی دەنگێ وە فرە وەژمێ دەمی دار بڕێەوە بە تایبەتی و پسە توش دەنگش وەش بوو. هەر پاسە مەی بێدەنگێ دارەکە بڕی مریوە یان ئیتر جارجار خەیاڵ بەرۆتەوە دەمی دارەکە و وەروی ترە بەس بێژ ماچی. خۆش کاک شوانە مەتاوی بێدەنگ بی تۆ هەر سروشت پەنا ماچۆ یانێ دەنگ و قوڵتەی ماچۆ توش بۆرێ جواب زەردەوەلی ماچۆ هەمیشی دەنگت نییە توچ ئیتر مەتاوی یانێ بەڕاستی ئینە سروشتەکە جوانە ئینە دەنگ و مریچڵە و تەیر و تویرەکەی تەیر و تویرەکەی وەشا توچ وێتۆ ئەگە گۆرانیش نەواشی هەر وتۆ چی وڵ پەیمێ یانی چی ماچی بێدەنگ مەبی ممکن نییە پێی نمونەی ماچی. ئەی دڵ سێفێ وێر کردیە دەی وەهەورایاماوانداوێ ئەی دڵ میزگاوانیە وەیامان کۆچی ویاریە شای شادیم سەریە دانیە دەی غەمان کێ ویراریە ئای ورگیرو یارانی پەرێسانی نێو حاڵێ یاوان وێ گۆشیم هێناسەی کاڵێ بەڵام چینێشگەر و ڕای چارە چێژێن منیش بینێ تۆ ئازام بینێ ڕێژێن منیش بینێ تۆ ئازام بینێ ڕێژێن. خۆشەویستان و بینەرانی بەڕێز ئەوە من دارەکەم هەڵپاچی هێنامە ئەم کەنارەوە هەر بۆ نمونە جا داوام لە گەشتیاران لەوانەی کە یەنە بۆ سەیران بۆ هەر شوێنێ بۆ ناو دارستانەکان داواکارم کەس دەست نەبا بۆ داری تەڕ داری وشک زۆرە داری وشک بەکار بێنن لە بن دارەکانە هەم بن دارەکان پاکە بنۆ هەم خۆشتان ئیسفادە لە وشکەکەکەن دارەکەشم ئیسە من ئاوا هەڵیە پاشم ها ئاوا ئەبێ هەڵپاچرێ بۆ ئەوەی سوودی لێ ببینین ئەوانم هەڵپاچیوە ئەبێ ئەمانیش دووبارە ئاوایان هەڵیان پاچی تۆزێ مامەم خوا عەفوی کا حاجی سەلیم خوا عەفوی کا یا خوا هەرچی شت بۆ دروستی کرد ئەوەتا ئەو خوا عەفوی کردوە تا ئیستا من تیقەکانم ناڕێ کاکە شوان ئاوا ئیتر تەمەنا ئەکەم کەس دەست بۆ داری تەڕ نەبا تا بە هەموومانە بتوانین ژینگە و پارێزین ئەوە من ئەو دارانەم هەڵپاچی ئەمە ئیسفادەکەی من لێ یەکەم دارەکە ئیسفادەی سوودی لێ وەرەگرێ خۆی ئە. ئیتر ئینە ئەپێسە کاکە شوانە گیان ئە ئەپێسە تاتەکەم ئینە وشک بیەن وێشە ها وشک بیەن. ئینە نەقڵ کردەیشا یا بە کۆڵا بڕوشاوە یا سیارە مارو بەروشاوە سەرە بەروشاوە. من ئەم دارەم هەڵپاچی و بڕیم و ئەوەتا ئامادەم کردووە بۆ کەسانێک کە یەن شارەزایانی لە دار بڕین با بێن سوودی لێ ببینن بۆ ئاگرکردنەوە. مامۆستا فایق باس لەوە کرێ زۆر جار ئەو کەسانەی با بڵێن تەجروبەی باشیان لە دار بڕین هەیە کە یەن بۆ ناو سروشتەکە باشە کە دار ئەبڕن و با بڵێن ئەیبەنەوە دوای خۆی هەنێک بەجێ ئەڵن دایەنن ئەڵێن بۆی ئەوانەی هاتن پێویستیان بە دار بوو زیان نەگەیەنن ئەمە هەموو تا هەموو جارێ واکەن هەموومان ئەوە ئیشمان ئەوەش کولتورمانە ئەیشی پارێزین کولتورێکی جوانە بەڵێ سوودی هەیە ئەو جۆرە بۆی بە تاکید سوودی هەیە کابرا کە یەت دارێک دانراوە ئیستیفادەی لێکا ئیتر زیان ناگەیەنە بە سروشتەکە. یاخوا لەشتان ساغ بێت. سپاستان ئەکەم. بەخێر بن سەر چاوم. وڵایزان لەگەڵ پسپۆڕێکی بواری ژینگە و هەروەها شارەزای ناوچەکەش و خەڵکی هەورامان ئەمێ بزانم ژینگەی هەورامان بە گشتی وەروە ئەو ڕێکارانەی پێویستە بۆ ئەو ژینگە جوانەی کە هەیە بە باشی بمێنێتەوە. کاک سوبحان سواز بۆ ئەم دەرفەتەی کە لەگەڵمانی. سواز بۆ ئێوەش. هەورامان خۆی هەر ژینگەکەی جوانە ماشەڵا بە باشیش ماوەتەوە و کلتورێکی جوانێ بەڵام چی بکرێ یاخود ئەو شتانە چین زۆرتر زیان بە ژینگە گەن بە تایبەت دار و درەخت بۆ دیاریکراویش لە کاتی بڕینە. بەڵێ زۆر سپاس. هەورامان دوو تایبەتمەندی جیاوازی هەیە. تایبەتمەندێک لە سروشتەکەیەتی کە خوای گەورە پێی بەخشیوە، سروشتێکی هەمەچەشنی هەیە لە ڕووی ژینگەییەوە لە هەموو ڕەنگەکانەوە. یەکێک لەو ڕەگەزە گرنگانەی کە لێرە هەیە لە ژینگە بوونی دار و درەختێکی زۆرە لە سنوورەکەدا. ئەمە یەکێک یەکێک تر تایبەتمەندەکان پەیوەندی هەیە بە خەڵکی ناوچەکەوە کە ژینگە دۆستن کە ئەو خوای گەورە ئەو ژینگەی کە پێی بەخشیون ئەمان دۆستی ئەو ژینگەن پارێزگاری لەو ژینگەیە دەکەن. بە نسبەت ئەم وەرزەوە کە ئێمە ساڵانە لە وەرزی زستاندا لە هەموو ناوچەکانی کوردستاندا بەداخەوە بەهۆی دابین نەکردنی سوتەمەنیەوە خەڵکی ڕوو لە ناوچە شاخاویەکان دەکەن بە تایبەت ئەو شوێنانەی کە دار و درەختی زۆریان هەیە بۆ بڕین پەنا بۆ بڕینی دار و درەخت وەکو بەدیلێک بۆ سەرچاوەیەکی وەکو سوتەمەنی. لە هەوراماندا لە پێشینان زیاتر بەم ڕیتمە کاری لەسەر کراوە، هەرچەندە دار و درەختیش بڕابێتەوە، وایان نەکردووە کە ژینگەی ناوچەکەیان تێکدابێت. ئەوان هەرگیز پیاوە بەتەمەنەکانمان لە ڕابردوودا هەرگیز پەنایان نەبردۆتە بەرەوەی کە دارێک لە بنەوە ببڕن، بەڵکو هەوڵیان داوە هەڵپاچینێک بۆ ئەم دار و درەختە کەن، ئەوەی کە وشک بووبێت لێیان کردووەتەوە، وەکو سوتەمەنیش بەکاریان هێناوە، هەروەها وەکو گەشەیەکیش بۆ لە داهاتوودا بۆ نەمامەکە. ئەگەر لە شوێنێکیشدا دار و درەختەکان وشک بووبێت، ئەو دارەیان بڕیبێتەوە، بۆ ساڵی ئایندە داری تریان ناشتۆتەوە لە شوێنەکەیان. ئەمە کلتورێکی جوان بووە لە ڕابردوودا. یانی ئەمە دەست خۆش یانی باست لە ئەگەری وشکبوون سە بۆ نمونە ئەم بەشێک لەم دارانە مەسەن هاوینی پار زۆرجار ئاگر ئەکەوێتەوە یاخود وشکە ساڵێکە بەشێک لە دارەکان هێنراون تازەن هیچ ژینگەی ئێرە نین بە تایبەت ئەم جۆرە لە دار پێم وابێ ناوێکی قەڵەمتۆس کالیپتۆس. کالیپتۆس ئەمە ینی گرنگیشە بزانین چی بنێژینەوە ئەوە. بەڵێ بە تێکید ئێمە یەکێک لە گرفتەکانەوەی لە وڵاتی ئێمە ساڵانە ڕێژەیەکی زۆر نەمام ئەنێژرێت کە دوو هۆکار هەیە بۆ ئەوەی کە ئەم نەمامانەمان بەرهەمیان نییە. یەکەمیان جۆرێک نەمام ئەنێژن تایبەت نییە بە کلتور و بە سروش و ژینگەی ئەو شوێنە. بۆ نمونە لە هەورامانە زیاتر نەمامانێک کە لێرە بوون داری تو یەکێک لەو دارتوانەیە کە زۆر زۆر سەرکەوتووە لەم سنوورە، بەڵام بەداخەوە هەنێ نەمام ئەنێژرێت لەم سنوورە وەکو بڵێن کالیپتۆس بەکە ئەوی تا ڕادەیەک باشە، بەڵام سەبەحبەح و هەنێ نوعیەتی هەیە ئەمانە سەرکەوتوو نابن لەم شوێنە. خاڵی دووەم ئەبینین ساڵانە پرۆسەی نەمام ناشتنێکی زۆر هەیە لە هەرێمی کوردستان، بە تایبەت کاتێ بینین لە سنوورێکە لە ناوچەیەکە بەهۆی سووتاندنەوە بێت، ئاگرکەوتنەوە بێت کە لە وەرزی هاویندا هەیە، یاخود بۆی نموونە بینیمان لە ساڵی ڕابردوو بەهۆی زوقم و سەرمای ساڵی ئایا ڕابردوو سەرمایەکی زۆر یا گەرمایەکی زۆر سەرمایەکی زۆر کۆمەڵێک دار و درەختی زۆرمان لە ناو چوون. ئێمە هەڵمەت دەکرێتەوە هەڵمەتی نەمام ناشتنی بۆ دووبارە وەی کە بتوانین ئەم شوێنانە سەوز بکەین، بەڵام هەدەف تەنها لە سەوزکردنەکانی تۆ تەنها نەمامەکان بنێژی، بەڵکو گرنگترین شت لە نەمام ناشتنا پرۆسەی ئاودێریکردن و سەرپریشتکردن و ئیدامەدانی ئەم دار و درەختەیە کە بەداخەوە تا ڕادەیەکی زۆر بڵێم لە کوردستاندا ئەمە زۆر بە کەمیە بنێ، تەنها ئەوان هەدەفەکە لەوا بینن کە بوتە هەڵمەتێکی نەمام ناشتنمان ئەنجام داوە، لایەنە گرنگەکەی کە سەرپرشتیکردنیەتی ئەمە ئیهمال کراوە، ئەمە پشتگوێ خراوە. کەواتە کاک سوبحان خاڵی یەکەم لە سەرپەلکردنی نەمامەکان یان لە پرۆسەی بڕی نەمام گرنگە نەمام ئەسڵەکە نەبڕێ ئەمە زۆر گرنگە. دووش باست لە ناشتنی نەمام کرد. ئەو جۆری نەمامانەی کە پێوی کە لە هەورامان شوێنەکە باشە باشە لە هەورامانە داری تو داری تو کالیپتۆزیش تا ڕادەیە هەر سەرکەوتووە بەڕوو ئەم دارانە کە بەم سنووری بە کەش و هەوای ئێرە گونجاوە. هەورامان گونجاون، بەڵام داری سەبەحبەح و هەنێ داری زینەی جوانکاری تر هەن، یانەکە ببینە ساڵانەش شارەوانی لە ناوەندە باخچەکانی شارە ساڵانە نەمام نێژ ساڵی ئایندە بەهۆی گەرمایەکی توندەوە یاخود بەهۆی سەرمایەکەوە دارەکان لەناوەچن، بۆیە زۆر گرنگە هەڵبژاردنی جۆری نەمامەکان بەپێی ژینگەی شوێنەکە، ئەمە یەکێکە لە خاڵە گرنگەکان بۆ ئەوەی کە ئەم نەمامەت بەرهەمی هەبێت بۆ ساڵانی ئایندەی. خاڵێکی تر هەیە زۆر گرنگە، ئەم بۆ نمونە ئەم دارانە وشک بوون لەناو ئەم دارستانەیە، لە ئەگەری لانەبردنیان ئەوا نەبڕنیان و دوورخستنیان ئەبێتە زیان بۆ ئەو دارانەی تری تەنیشتی، یاخود ئەگەر لە دارێک لەقێکی وشک بووبێ لێی نەکەیتەوە لە ئەگەری سووتان ئاگرکەوتنەوەکە زیان بە نەمامەکەی تریش بگەیەنێ. نەمام پەروەردەکردنی هەیە، پەروەردەکردنی نەمام لە هەڵپاچین و لابردنی ئەو لەقە وشکانەیەکێتی کە یاخود هەر نەخۆشیەکە ڕوو لە نەمامەکەکە پێویستە هەر باخێک هەیە لە هەر شوێنێکا دار و درەختێک هەیە ئەوەی کە وشک بووە لە نەمامەکە لێیەکەیتەوە ئەوەی کە لێیەکەیتەوە وەکو گەشەیەکە بێت بۆ درەختە ئەسلەکەی خۆی دواتر ئەوانەی کە وشک بوون لەو شوێنە دووریان بخێتەوە بۆ ئەوەی ئەگەر هەیە ئەگەری ئاگر کەوتنەوە کەسێک بێت لە شوێنەکە ئاگری بکاتەوە تۆ بۆی ئەم نەمام وشکانەوە زیان لە باخەکەی. ئەسلەکە خۆشیەکەنی بۆیە پێویستە بە جوانیە هەم لە سەرتاوە لەگەڵ هەڵپاچینەکە پوش و پاوەن هەر شتێکی کەوشێکە لە دەوری نەمامەکان جیا بکرێتەوە لا ببرێتە شوێنێکی کەنار بۆی لە گەر یاگر کەوتنەوە یاخود کەسێک بەر تێپەڕ لە شوێنەوە زۆر جار لە حاڵەتی جگەرە خواردنێکە و کەسێک یعنی ئەمە زۆربەی ئاگرەکانی لە وڵاتی ئێمە ئاگر کەوتنەوە ڕۆدەن لەم حاڵەتان یا کەسێک لە کاتی سەیرانکردنا دێت لە شوێنێک ئاگرێک کاتەوە یا لەگەڵ ڕێزما کەسێک کە جگەرەیە کێشن سوودی جگەرەکەی کە فرێدا بە دوای خۆی کارەساتێکی ژینگەیی دروست کردووە بۆیە بەڵێ ئەمە یەکێکە لە خاڵە گرنگەکان. کاک سوبحان یعنی ئێستا بۆ نمونە ئەم درەخت ئەم ئەم دار کاژە دار سنەوبەرە بەشێکی وشک بووە ڕەنگە هاوڵاتێک پێویستیشی بەو لەقە بێ تر ترسی ئەوەی هەبێ دار ببڕێ یعنی ئەگەر ئەمە بیبڕی باشە یان سوودی بۆ درەختەکەش هەیە یان زیانی هەیە یان ئامۆژگاری خەڵک بین چی بکە یعنی کە هەم پێویستی بەدارەکە هەبێ هەم زیان بە درەختە ئەسڵەکە نەگەێنێ هەم خۆشی ڕەنگە بتوانێت سوودێک وەرگێ لەوەی کە بەڵێ ئێمە وەک پێشتریش باسمان کرد بۆ ئەوەی کە دارودرەختشمان پارێزراو بێت هەروەها لە کاتی سوود ببینن لەو دارە وشکبووانەی کە لە درەختێکایە پەنا نەبەنە بەر بڕینەوەی دار و درەختەکان بەگشتی ئێمە ئەم نوانە ئەم دارەمان هەیە دوو لەقی پێوە ماوەم دارە دانێکیان وشک بووە دانێکیشان بە سۆزی ماوەتەوە زۆر دا بەداخۆ لای ئێمە وای لێ هاتووە خەڵک یەکسەر پەنا بەت بەربڕینەوەی دارەکە بەگشتی بەڵام ئێستا ئێمە توانین لێرە سوود ببینین لەم بەشەی سەوزەکەی ئەوەی کە بەشە وشکەکەی بۆ بڕینەوە سوودی لێ ببینین ئەتوانین بشی بڕیتەوە وەکو سوتەمەنیەکیش بەکاری بێنین دارەکەشمان پارێزراوە لقێکی سەوزیشی هەیە بۆ خۆشی یانی توانێ گەشەکە پارێزراوترە. دارەکە پارێزراوە گەشەیەکی باشتریش هەبێت ئەو بەشەشی کە وشک بووە بەشە وشکبووەکەی لێ ئەکەیتەوە بۆ واتە وشکەڵکردنی درەخت. حاڵەتێکیش ئەگەر ئاگر کەوتنەوەی شتێکیش ڕووبدا تۆ بەشە وشکەکەت لێ کردوێتەوە دارەکەشت لە سووتان پارێزراوە. بەڵام ئەگەر ئێستا ئەگەر ئاگر بکەوێتەوە ئەم ئەم وشکە توانێت سەوزەکەش لەناو بەرێت. بەتەکید بەتەکید لە حاڵەتێک ئاگر کەوتنەوە ئەم بەشە وشکە دارەکەی تریش. واتە کلتوری وشکەڵکردنی درەخت هەم گرنگە بەڵام لێزانینیشی ئەوێ. بەڵێ وەک ئاماژەمان پێدا وەکو پرۆسەیەکی پەروەردەکردن وایە کە تۆ ئەم نەمامە ئەو لق و پۆیانەی ئەوانەی کە وشک بوون یا ئەوانەی کە بە لاری ڕۆشتن زۆر جار بۆیە کە درەختەکە سیمایەکی جوانی بێت تەنانەت ئەو لقانشی کە بە لاری ڕۆشتون ئەو توانێت ئەو لقانە ببڕیت جوان هەڵپاچینیان بۆ بکەیت و ئەو لقانەی کە بە ڕێکی و بە جوانی ڕۆشتون سەوزن ئەوانە بهێڵیتەوە بۆ گەشەی درەختەکە و بۆ جوانی درەختەکەش. نمونەیەکی ترمان هەیە لە ویستم ئەوە بڵێم لێرە چەند حاڵەتێک هەیە بۆ نمونە ئێمە وشکەڵکردنمان هەیە باشە بەڵێ. هەڵپاچینیشمان هەیە بۆ نمونە ئەمە هەڵپاچینیان بۆ نەکراوە باشە ئەگەر هاوکارانم لەگەڵمانە بن بۆ نمونە ئێرە ئەمە گە هەر لە سەرەتاوە نەمامەکە بنەکەی خاوێن بکرایەتەوە ئەمە ئەسە ڕەنگە هاوینان ئەگەر یا شتێک ڕووبدا ئاگرێک ینی مەترسی نییە زەڕور نییە یانێ بنپەلکردنی نەمامەکە هەڵپاچینی بۆ نەکراوە هەر با بچین بەس ئاگات لە خۆ بێ لە سەرەتاوە هەڵپاچینی بۆ نەکراوە. ئەها. تا دارەکە گەیشتووەتە تەمەنێکی زۆری کردووە دیارە بە قەدەکەیا دیارە کە ئەم دارە تەمەنێکی زۆری کردووە یانی لە سەرووی دە 15 ساڵ زیاتر بە پێی قەدەکەی هەڵپاچینی بۆ نەکراوە هەموو لە قوپۆکانی لە بنەوە دارەکە گەیشتە تەمەنێک دواتر لە بەشی سەرەوەی وشک بووە کە بەشی سەرەوە سەری کە دیمەنێکی زۆر ینی نازان ئێستا ئەگەر ئەگەر لە بەرەوە نەوکە بڵێن لە ڕووی ژینگەیەوە شتێکی دروست نییە یعنی ئەم دارەسە لێرە هیچ سیمایەکی جوانی نەماوە. یانی هەڵپاچینێکی ناشرینی بۆ کراوە لە سەتاوە. کاک سوبحان ئەی شتێکی تر با دابنێن هاوینان ئێرە ئەبێتە پوش. بەتێکی. گەڵاکان نزیکن لە پوشەکەوە لە کاتی سووتانی پوشەکە زووتر زووتر تووشی زیان نابێ. لە کاتی کەمترین ئاگر کە لە ناوم پوشپاوانی ئەم باخە ڕوودات ئەو نەمامە یەکسەر ڕاستەخۆ لەبەرێ گەڵاکانی لە قوپەکەی هەمووی نیشتۆتە عەرز. بەڵام ئەگەر ئاوا بەرز بێم ڕەنگە تۆزێ پارێزراوتر. مەسەن پێویستە بە تایبەت لەم شوێنانە بۆیە کە بتوانین سوود لە هەنێ بەرهەمی کە ببینین لە ناو باخەکە ئەم درەختانەی کە کە قەدیان نەبێت کە قەدیان درێژە توانایەکی زیاتریان هەیە وەکو کالیپتۆس وەکو تۆ توانی تا 5 ساڵ 10 ساڵی سەرەتاش تۆ هەر لە قوپۆپەکانی خوارەوەیان ببڕە بۆ ئەوەی کە بە قەدێکی جوان سەرکەوێت بچێتە سەرەوە ئەو کات لە مەترسی سووتانی ئاگریش بە دوورە بێ. کەواتە بنپەل کردن لە سەرەتاوە. بەڵێ بە تێکڕا. باشە وشکەڵ کردن کاتێک کە بەشی وشکی تێکرد. کاتێک کە بەشێکی باشە. وشکی تیایە. ئەمە ئەو لقانەشی کە بە لاری ڕۆشتوون کە سیمای درەختەکە ناشرین پیشان ئەمە دەدات. ئەمە پارێزگاری لە درەختەکە ئەمانە ئەکا. پارێزگاری لە درەختەکە و ئەکرێ ئەم بەشانەش سوودیان لێ وەرگین بۆ سووتەمەنی. سوودیشان لێ بینین وەک وەکوو سووتەمەنی. وەڵا هیوادارین بینەرانی ئازیز بەڕاستی سوود لەم ڕێنمایانە وەرگرن ژینگە بپارێزن ئەوە لە بەرنامەشین بەس شتێک ئەڵێ بینی خۆمان بێ خۆ لە هەورامان شکر ئەم ژینگە دۆستی و ئەم ڕێنمایانە زۆر. سوپاس بۆ خوا لە بەپێی کردووە کە لە سەرەتا ئاماژەمان پێدا خەڵکی هەورامان قەیمیەکان ئیتر کلتورێکی جوانیان پاراستووە هیوادارین کە ئینشەڵا ئەمەش بۆ نەوەی داهاتوومان بۆ گەنجەکانمان بەم شێوازە گرنگی بدەن بە پاراستنی ژینگە بە تایبەت لە کاتی وەرزەکانی زستاندا لە حاڵەتی داربڕین و هەڵپاچین دار درەختە ئەم ڕێنمایانە لە پێشا بگرن کە لە ڕابردووە چۆن توانیمان سوود لە دار درەختەکەشمان وەرگتەوە سروشتەکەشمان وەکو ژینگە پارێزێک عفوا ژینگ شارەزاکی بواری ژینگە و پسپۆڕێکی ژینگە ئەکادیمیانە کە خوێندوو تۆ دیمەن و باخەکانی ناوچە دارستانەکانی هەورامان نەبینی توانین بڵین کللتوری ژینگە دۆستی لە نێو کۆمەڵگای هەورامیە بوونی هەیە؟ تا ئێستاش بەو کاریگەریە کە لە دەرەوە لەسەر ئەم ناوچەیە دروست بووە خەڵکی بەگشتی تا ئێستاش توانیومانە بە ڕێژەیەکی باش پارێزگاری لە ژینگەکەمان بکەین بەڵام بەداخەوە لە دەرەوە مەترسی دروستە بێ یان لە دەرەوە مەترسیمان لەسەر دروست دەبێت بەڵام هیوادارین ئینشاڵڵا یاخوا دەست خۆش بێ. بەو کلتورە ژینگە پارێزە کە لە ناخی هەمووماندا هەیە بتوانین پارێزگاری لە ژینگەی خۆمان بکەین و ڕێگە نەدەین کە ژینگەکەمان بکەوێتە بەر مەترسیەوە. بەڵێ بینەرانی ئازیز وینەرە وەشەویسەکێمە چنی مامۆستا فایقی کۆتایی بە ئەڵقە و ئیجارە و بەرنامە و هەوار و هەورامانی مامی هیوادارین مێ ژینگە پارێزن دێ و هەروەها سروشت بپارێزن، بە دڵنیایەوە پارێزگاری کردن لە سروشت دووبارە بەردەوامی ژیان و جوانی ناوچەکانی خۆمانە بە گشتی، سپاس بۆ مامۆستا فایەقیش، سپاس مامۆستا فایەق کە چی دەرفەتەنە چەنیمان بێ. بە دەنگە خۆشەکەی مامۆستا فایەق و لەم جەوە سروشتە خۆشەیا ئەڵقەی ئەمجارەی هەواری هەورامانمان بە کۆتا گەیاند، تا بەرنامیوی تر بە خوای گەورە تا مسپارمی خوا تا چنی. خێر بێی دەستت نیشانە. سوبحانی سێ و باخێر پاییز خێ و زانن سوبحانی سێ و باخێر پاییز خێ و زانن سەبا خێر شفای زامی دیڵانن وەی هەوای سێ و باخێری ئەو دیدەم شان و هەوای سێ و باخێری ئەو دیدەێ شان و نەغمەی سێ دای وەژی پەی دڵکیان و ئای هەوار هێوار کامەن هێوار تا با جومعێ جارێ و سەردەی میلاتا دەی فەریحێ وزمی دڵەی تێنیاتا تا دەروون پەڕ بوو جەناڵۆ و شێوە تا دڵ زام دار بوو دەی هیچ نەبووش دێوە وەی تا سینێ و کیف و پەناسەی.